ئەمانە تیمەکانی بانگەشەی لیستی 104 کۆمەڵی ئیسلامین لە سنووری مەڵبەندی سۆرانی کۆمەڵ شەو و ڕۆژیان خستۆتە سەریەک بۆ ئەوەی لیستی 104 کۆمەڵ بگەیەننە لوتکەی سەرکەوتن. تیمەکانی بانگەشەی لیستی 104 لە دەڤەری باڵەکایەتی بە گڕوتینەوە بانگەشە بۆ لیستی هەڵوێست و مەردایەتی دەکەن و هەردوو ناحیەی وەرتێ و قەسرێیان پرتەقاڵی کرد. ئەوڕۆش وەکو تیمی هەڵواسینی پۆستەرات و فلێکسی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی سەردانی ناحیە قەسرێمان کرد و لە نزیکەوە لەگەڵ دوکاندارەکان جەولەیەکی بازاڕمان کرد دوکان بە دوکان و بەردەوامین شەوانە و ڕۆژانە تیمەکانمان لە سەرجەم شار و شارۆچکەکان بۆ هەڵواسینی لیستی 104 ی هەڵوێست و مەردایەتی. ئێمە وەکو لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی کوردستان ئەوڕۆ لە سنووری ناحیەی وەرتێین سەر بە قەزای ڕەواندز بانگەشەی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامیمان دەست پێکردیەوە بە گەرم و گوڕیەوە بە دڵخۆشیەوە هەڵبەتە بۆیە ئاوا دڵخۆش و گەرمین لەسەر بانگەشەی کۆمەڵی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی کوردستان چونکە لە ماوەی چوار ساڵی ڕابردوو دڵخۆش و دڵگەرمین بە نوێنەرانمان هەم لە پەرلەمانی کوردستان و هەم لە پەرلەمانی عێراقیش و هەمیش دڵخۆش و دڵخۆشین بەوەی کە لەگەڵ مەجموعە کەسێکداین یان کۆمەڵە کەسانێک پێشەوایەتیمان دەکا بەڕاستی لەناو کۆمەڵی ئیسلامی کوردستان هەم لە ئەمیرە مەردەکەمانەوە بگرە هەتا یەکە یەکەی برایانی ئەنجومەنی سیاسی و برایانی سەرکردایەتیمان کە خەڵک و خەڵک و جەماوەری کوردستان بەڕاستی پێیان سەربەرزە پێیان دڵخۆشە جێی ئومێدی گەلی کوردستانن ئەوانە. لە ڕابردوودا سەلمێنەری ئەوە بووە کە لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی کوردستان لە پشت میللەت بووە و هەمیشە لە بەرەی گەل بووە و هەمیشە داکۆکی لە مافەکانی خەڵکی هەرێمی کوردستان کردووە. تیمەکانی لیستی 104 لە دەڤەری برادۆست بەردەوامن لە بانگەشە بۆ لیستەکەیان و هاوڵاتیانیش دڵیان بەم لیستەوە خۆشە. تیمەکانی بانگەشەی لیستی کۆمەڵ داوا لە هاوڵاتیانی برادۆست دەکەن دەنگ و متمانەی خۆیان بە لیستی 104 بدەن بۆ ئەوەی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق داکۆکی لە مافەکانی ئەوان بکەن و هەوڵی جدی بدەن بۆ ئەوەی چیتر بەهۆی تۆپباران و بۆردومانەوە هاوڵاتیان ئاوارە و دەربەدەر نەبن. ئەمڕۆ وەکو تیمەکانی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی لە کەشێکی خۆشی باراناوی بە گوڕتینێکی زۆرەوە هاتوین بۆ ناوچەی ناحیەی سیدەکان و دەڤەری برادۆست. داوا لە جەماوەری خۆشەویستی سیدەکان ئەکەین کە دەنگمان پێبدەن ئەم لستە سەربێخن بۆ ئەوەی بتوانین داکۆکیکاریان بین و پشتگیریان لێ بکەین بەڕاستی لەو هەموو زوڵم و ستەمەی کە لە ناوچەی سیدەکان ئەکرێ ئیدی کە جەنابتان ئەبینن لە ماوەی ڕابردوودا چەندین جار هێرشی تۆپ و و فڕۆکەی تورکیا بۆ سەر ئەم ناوچەیە کراوە بە بەردەوامی قەسف ئەکرێ و چ جای ئەوەی کە بەزاندنی خاکی هەرێمی کوردستان بە چەند کیلۆمەترێک هاتونە ناوی بۆ ئەوەی ئێمە بتوانین داکۆکیکاری سەرسەخت بین لە پەرلەمانی عێراق بە نوێنەرەکانمان داکۆکی لەم مافی ئەم خەڵکە بکەن. بانگەشەکارانی لیستی 104 پێیان وایە سەرخستنی لیستی 104 ی کۆمەڵ و کاندیدەکانیان ئەرکێکی ئاینی و نیشتیمانییە، بۆیە داوا لە هاوڵاتیان دەکەن دەنگ و متمانەی خۆیان پێبدەن بۆ ئەوەی ببنە داکۆکیکارێکی سەرسەخت لە بەدەستهێنانی ئەرک و مافەکانیان. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.